کەماڵ ئەتاتورک. مانگ چەند بە تەنیایی دەچێ؟ خونچە چەند بە دەمی یار؟ شیعر چەند بە شێتی؟ هەور چەند بە تیرۆریستەکان؟ بێ کارەبایی چەند بە سەدەکانی پێش فەرەزدەق؟ ئەحمەد سالار چەند بە سەرکردەیەکی سەرگەڤاز؟ حەسەن گەرمیانی چەند بە حوزنێکی سەربڵند؟ چیای سەفین چەند بە چیای ناو تابلۆکەی سێزان؟ خوسرەو جاف چەند بە سوڵتان سەلیمی سێیەم؟ ئیسماعیل بێشکچی چەند بە سپارتاکۆس، کەماڵ ئەتاتورکیش چەند بە قەحپەیەکی مۆدی مەکربازی.